سڵاوی خوای گەورەتان لێبێت ئازیزان و خۆشەویستان، لەم ڤیدیۆیەدا باس لە هەندێک زانیاری سەبارەت بە bot ی بۆمس، زانیاریەکان سەبارەت بە snapshot و کاتی list بوون و هەروەها season ی دووەمی بۆمس بۆتان باس دەکەم. بەڕێزان بۆ ئەوەی زانیاریەکانمان بگات بە زۆرترین هاوڕێ، تکایە تا دەتوانن لای خۆتان ڤیدیۆکانمان لایک بکەن و ئەوانەی تاکو ئێستا channel ەکەیان subscribe نەکردوین channel ەکەمان subscribe بکەن لە یوتوب و join ی channel ی تەلیگرامەکەمان ببن بۆ ئەوەی ئاگاداری نوێترین هەواڵ و زانیاری فێرکاریەکان بن دەربارەی ئەو دراوانەی کەوا بە خۆڕایی mining دەکەن یاخود کۆ دەکرێنەوە. بەڕێزان سەبارەت بە bot ی بۆمس، وەکەم لایەک ئاگادارن لە ڕۆژی 17ی مانگ باس لە ڕێکەوت یاخود بەرواری list، ببور list بوون ناببورن، بەرواری snapshot ی bot ەکە بوو بۆ لە 45% کۆی گشتی دراوەکە، کە total supply دراوەکە بریتە لە 10 ملیار و تەنیا لە 45% لە season ی یەکەم دابەش دەکرێت بەسەر بەکارهێنەران و ئەو بەکارهێنەرانەی لە ڕێگای کۆکردنەوەی میدالیەکان و هەروەها لە ڕێگای بردنە پێشەوەی level ەکان و ئەو کۆمەڵێک مەرج و ئەرکانەی کەوا گرنگ بوون بۆ وەرگرتنی airdrop، لە 45%ی دراوەکە دابەش دەکرێت بەسەر بەکارهێنەران. ڕۆژی 17ی مانگ کە دەکاتە دوێنێ snapshot ی دراوەکە ئەنجام درا و دەبینم بەڕێزان لێرەدا باس لە ئەنجامدانی snapshot دەکاتن بۆ لە 45%ی کۆی گشتی دراوەکە کە دیاری کراوە بۆ بەکارهێنەران لە season ی یەکەم دابەش دەکرێت و کۆکردنەوە و دیاریکردنی ڕێژەی دابەشکردنی دراوەکە بەردەوامە و پێدەچێ من المتوقع أن تكتمل خلال 72 ساعة، واتە پێشبینی دەکرێ ئەم دیاریکردن و دابەشکردنی balance ە کە بۆ هەر بەکارهێنەرێک دیاری دەکرێت 72 کاتژمێری پێ بچێت، واتە نزیکەی 3 ڕۆژی پێ بچێ. لكن ثقوا بنا المفاجآت كبرى، بەڵام دەڵێ بڕواتان پێمان بێتن surprise ی گەورە یاخود مفاجآت ی گەورە لە ڕێگایە چاوەڕێ بکەن. وەلا پۆستێکی تردا بەڕێزان ئەم زانیاریان لە سەرچاوە فەرمیەکانی channel bot ەکەیە، لە لاپەڕی فەرمی bot ەکە لە تۆڕی کۆمەڵایەتی تەلیگرام و هەروەها لە تویتەر یاخود تۆڕی ئێکس بە هەمان شێوە ئەم زانیارانە بە شێوەی فەرمی بڵاوکراونەوە. و لە خاڵێکی تر بەڕێزان باس لە 90%ی کۆی گشتی دراوەکە دەکاتن کە بە شێوەی airdrop دابەش دەکرێت لە 45% بۆ season ی یەکەم و لە 35% بۆ season ی دووەم و لە 10% دەمێنێتەوە بۆ ئەوانەی خاوەنی زۆرترین مەدالیان. ئەم 10% دابەش دەکرێت بەسەر ئەو کەسانێکەوە زۆرترین ڕێژەی مەدالیان بەدەستێناوە یاخود بەشداربوون لە بەدەستێنانی مەدالیەکان و ئەوانەی پاریان تێدا خەرج کردووە، کە بەمە دەگاتە 90%ی کۆی گشتی دراوەکە. و لە بەشێکی تری ئەو بڵاو کراوەی کە ئەوان بڵاویان کردوتەوە باس لە گفتوگۆ دەکەن سەبارەت بە list بوونی دراوەکە لە exchange ە پلەیەکەکان وەک exchange ی OKX، Bybit، Binance. ئەوان لە ئێستادا لە گفتوگۆدان وهەروە هەندێک هەنگاو چوونە پێش، بەڵام list بوون لەو exchange ە گەورانە وهەروە لەو exchange انە کەوا لە ڕیزبندی پلەیەکەکاندان کاتێکی زۆری دەوێت، بۆیە پێویستە چاوەڕێ بکەن. ئەوەی هەیە بەڕێزان لە ئێستادا گفتوگۆکردنە سەبارەت بە list کردنی بۆمس لە exchange ەکانی OKX، Bybit و Binance و exchange ی زیاتر زیاد دەبێتن، بەڵام ئەوانە سەرەکین و تاکو ئێستا بە فەرمی ڕێکەوتەکە یاخود ئەو بەرواری کەوا دراوەکە تێدا list دەکرێت بە فەرمی ئاشکرا نەکراوە. و هەروە بەرەزان یان step ێکیان زیاد کردووە بە یاخود نرخی 100,000 تەن، بە کۆی گشتی 100,000 تەن دابەش دەکرێت مەجانیان بە خۆڕاییە بەسەر عصريا لحاملي ميداليات، بۆ ئەوانەی میدالیەکانیان بەدەستێناوە 100,000 تۆن دابەش دەکرێت بە 5 قۆناغ، هەر قۆناغی 20,000 تۆن دابەش دەکرێت بەسەر بەکارهێنەراندا. لەم بەم نزیکانە ڕێکارەکان یاخود چۆنێتی دابەشکردنەکە ڕادەگەیەندرێتن. و ئەمەی دەبینن بەڕێزان ئەمە کۆی گشتی tokenomics واتە دابەشکردنی دراوەکەیە کە کۆی گشتی دراوەکە بریتە لە 10 ملیار total supply، وەک دەبینن لێرەدا ئاماژە پێکردێت total supply ەکەی 10 بلیۆنە، 10 ملیار. و ئەوەی هەیە لە 45% بۆ season ی یەکەم، ئەو 10% دەمێنێتەوە بۆ تیمەکە و liquidity و ئەو شتانە، و لە 35% بۆ season ی دووەم و لە 10% Jackpot Pool بۆ ئەوانەی پارەیان تێدا سەرف کردووە، ڕێژەیەکی باش لە پارەیان تێدا سەرف کردووە، ئەم سەتا دەیە بۆ ئەو بەکارهێنەرانەیە. ئەمە ڕێژە و کۆی دابەشکردنی دراوی بۆمس. وەک دەبینن بەڕێزان لێرەدا لە بڵاوکراوەیەکی تردا 100,000 تۆن free lottery دابەش دەکرێ بە خۆڕایی بەسەر بەکارهێنەران مقسما إلى خمس جولات دابەش کراوە بەسەر پێنج جەولە یاخود پێنج مەرحەلە پێنج قۆناغ لە هەر قۆناغی 20,000 تۆن دابەش دەکرێتن، ستعرفون ذلک قریبا، بەم زووانە ڕێکارەکان و چۆنێتی دابەشکردن و چۆنێتی بەشداریکردن و بەدەستهێنانەکەی زیاتر ڕوون دەکرێتەوە. بەڵێ بەڕێزان ئەوەی هەیە لە ئێستادا season ی دووەمی bot ی بۆمس دەستی پێکردووە و بە فەرمی season ی یەکەم کۆتایی هاتووە و تاکو ئێستا کاتی کۆتایی هاتنی season ی دووەم دیاری نەکراوە و ئەوەی هەیە بەرواری list بوونیش بە هەمان شێوە دیاری نەکراوە بە فەرمی، بەڵام ئەوەی هەیە گفتوگۆکردنە لەگەڵ exchange ە پلە یەکەکان بۆ ئەوەی دراوەکە تێدا list بکرێ، ئەویش تاکو ئێستا بە فەرمی بەروارەکە ڕانەگەیەنراوە. وە هەروەها سەبارەت بە bot ەکە بەڕێزان وەک دەبینن ڕووکاری bot ەکە بە تەواوەتی گۆڕانکاری بەسەردا هاتووە تاکو ئێستاش لە مۆبایلی خۆم ناتوانم بیکەمەوە لەبەر ئەوە بە ناچاری لە مۆبایلێکی تر دەکەمەوە و وەک ڕوونکردنەوە بەرچاوڕوونیەک بۆ ئێوە وێنەم گرتووە وەک دەبینن تەواوی ڕووکاری bot ەکە گۆڕانکاری بەسەردا هاتووە. وە بۆ ئەوانەی دەیانەوێت بەردەوام بن لە season ی دووەم بەڕێزان بە ئارەزووی خۆتانە دەتوانن بەشداری بکەن و بەردەوام بن و ئەوانەشی تاکو ئێستا تەنیا لە season ی یەکەم بەشداریان کردووە دەبێت چاوەڕێ بکەن بۆ دابەشکردنی دراوەکە وە بەڕێزان ئەوەی هەیە لە بەشی airdrop لەم لە ناوەڕاستدا وەک دەبینن لێرە لێرە بەشی airdrop مان هەیە لە bot ەکە لە ناوەڕاست دەچینە بەشی ناوەڕاست وەک دەبینن لێرەدا نووسراوە calculating ئەمە snapshot ی دراوە کە ئەنجام دراوە و چاوەڕێ دەکەین کەوا ئەو balance ێک کەوا بۆ ئێمە دیاری کراوە balance ەکە لە کاتی دابەشکردن هەر یەکەمان چەند بەمە بەردەکەوێتن چاوەڕێ دیاریکردنی کە نزیکەی 72 کاتژمێری پێدەچێ لە دونێ 17 مانگ ئەمڕۆ 18 لەوانەیە بەیانی یاخود 19 یاخود 20 مانگ balance ەکەمان بە دەربکەوێ و ئەوەی هەیە ئێستاکە season ی دووەمە کە دەستی پێکردووە 35% بۆ airdrop ەوە 10% بۆ jackpot airdrop وەک دەبینن دیاری کراوە و چاوەڕێی TGE ینە بەرواری list بوونی دراوەکە کە تاکو ئێستا بە فەرمی ڕانەگەیەنراوە. بەڵێ بەڕێزان ئەمە نوێترین زانیاری بوو هەروەها ئەو هەواڵانە بوون سەبارەت بە bot ی بۆمس ویستم لە ڤیدیۆیەکدا بۆ بەرچاوڕوونی ئێوەی ئازیز زیاتر بەرچاوتان ڕوون بێ و زانیاریتان لەسەری هەبێتن کە لە ئێستادا لە لە چیداین ئێمە و گەیشتوین بە کوێ. بەڵێ بەڕێزان بە هیوای سوود بینین بۆ هەموو لایەک کاتێکی خۆش.